بۆ ئەوەی نەسیحەتەکانت خەڵک لێتی قبوڵ کا ڕەچاوی ئەم چەند خاڵە کە. باوەڕ بکە نەسیحەتەکانت بەم شێوەیە نەتیجەی ئەوێ. دەموچاو دەوری زۆرە، کاتێ قسە بۆ بەرامبەرەکەت ئەکەی با دەموچاوت تێک نەچێ، خۆت توڕە مەکە سەریا، بە نەرمی و لەسەرخۆیی. بە هیچ شێوازێ خۆت فەرز مەکە بەسەر بەرامبەرت، با لەو گەورەتروی با لەو شارەزاتروی. دایم با بەدیلت پێوێ، بە کابرایەژی ئەمە مەکە بێژە ئەوە بکە، کێشەیەکی هەیە هەوڵبدە حەلی بۆ بدۆزۆ. کاتێک نەسیحەتی بەرامبەر دەکەی بە تەنیا نەسیحەتی کە، لەناو جەماعەتا. فەسیحەتە فەسیحەت. هەتا ئەتوانی هۆکار بخە ڕوو بۆ بەرامبەرەکەت، بێژە لەبەر ئەمە وا بکە، سلبیاتیش بخە ڕوو، لەبەر ئەمە وا مەکە، دوای ئاوایە و ئاوایە. درێژدادڕی مەکە، بە کورتی قسە بکە و زۆر مەکە لە بەرامبەرەکەت، ئەگەر گوێی نەگرت ڕاوەسە. ئەوەی قسەی لەسەری ئەکەی با زانستی تەواوت لەبارەی هەبێ، لە خۆتەوە قسە مەکە، دوای مێژە وەڵا مەبەستم ئەمە و مەبەستم ئەمە نەو، قسەکان و با ڕوون بێ. هەتا توانی بەراورد مەکە، مێژە فلان بۆ ئەتوانێ ئەی تۆ بۆ ناتوانی، بۆ ئەمە ناکەی، ئەوەنەی فلان و لێ نایە، ئەم بەراورد کردنانە خۆشەویستانم کەسی بەرامبەرت هەست بە کەمییەکە. هەوڵبدە لە کاتی نەسیحەت کردنا خۆت بەدوور بگرە لە هەڕەشە کردن و ترساندنی کەسی بەرامبەرت، ئەگەر وا نەکەی ئاوات پێ ئەکەم، نا ئەگەر وا نەکەی ئاوات بۆ ئەکەم، ئەمەت پێ ئەدەم، ئەمەت پێ ئەدەم، ئاوا باشتر ئەگۆڕێ. ئەوەی نەسیحەتێکەی با لە خۆتا هەبێ، باوڕکە ئەگەر نەبێ دوای وەرگرتنی زۆر قورسە. وە لە کۆتاییا خۆشەویستانم بۆ ئەوەی ئامۆژگاریەکەت جێی خۆی بگرێ پێویستەکا بە حیکمەتەوە ئامۆژگاری کەی وە هەروەها ئارام بگری لەسەری با چەند جارێ دووبارەی بکەیتۆ مەرج نییە ئەو کەسە ئیلا لە تۆی وەربگرێ جاری وایە حەزەکا لە کەسێکی تری وەربگرێ بۆیە هەرگیز خۆت عاجز مەکە نوحت لەبیر بێ سلام علیکم.